والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه وأتباعه إلى يوم الدين أما بعد. ئەچینە خزمەتی فەرمایشتێکی تر لەو فەرمایشتە جوانانەی کە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فێرمان دەکا، أفضل المؤمنين إسلاما من سلم المسلمون من لسانه ويده. ئەم حەدیسە باسی ئیماندارە کە حەدیسێکی ترمانشەیە، أفضل المسلمین ئەمە فەرمی أفضل المؤمنین، واتا باشترین ئیماندار ئەو ئیماندارەیە کە ئیمانداران کە لە دەم و لە دەستی پارێزراون. ئەبێ وریای ئەم دوو خاڵە بین کە پێغەمبەری خوا ئەفەرمێ. حەدیسێکی ترمانەیە باسی ئەوە دەکات، لە خزمەتی جەنابتانا باسمان کرد باشترین شفا ئەوەیە کە ئینسان کەڵەشاخ بکا، بەڵام لەیرە ڕۆژەکەمان بۆ تەحدیدەکا، خیر یوم تجمعون فی 17 و 19 و 21. کەواتە باشترین و چاکترین ڕۆژ کە ئینسان کەڵەشاخی تیا بکا کە پێغەمبەری نازدار ئەفەرمی عەلەیهی سڵات وەسەلام 17ەیە و لەگەڵ 19 و لەگەڵ 21ی مانگەکانە، 17ی مانگ و لەگەڵ 19ی مانگ لەگەڵ 21ی مانگ، ئەم سێ ڕۆژە پیرۆزە. لەم سێ ڕۆژەدا ئینسان کەڵەشاخ بکا و باشترە و چاکترە. خوای گەورە ڕەحم بە ملایەتمان بکا. مانگی کۆچی نەک مانگی ئینگلیزی، با بزانن. ڕەحمەتی خواتان لێ بێ، فەرموو با نوێژەکانمان بکەن.